وثائق. مراسمەکە بە دەگیرسانی چواردەمم لەلایەن ئامادەبووانەوە دەستی پێکردو. پاشان پرسیاری ماڵبەندی چواردەی کۆیە وتەی ماڵبەندی کۆیی پێشکەش کرد و تێیدا بە خێرهاتنی ئامادەبووانی کرد بۆ مەراسیمەکە. مێژووی تێرۆر پڕە لە وێرانکاری و ڕووداوی سامناک و کارەسات وەک لە خازدانی حەزرەتی مەسیح و ئاگرتێبەردانی حەزرەتی ئیبراهیم و ژەهە دەرخواردانی سوقرات شۆرش و ڕاپەڕینەکانی کورد هەرگیز پشتیان بە تێرۆر نەبەستووە، بیریان لێ نەکردۆتەوە، بەرنامەی تێرۆر و تۆقاندنیان نەویستووە. تا ئێستاش کورد بە دوای ئەنفارچی و فڕۆکەوانەکانی چیمیا باران و جەلاد و قولادەکانی قەسابخانەکانی بەرقەنارە نەگەڕاوە، ئەوداڵیان نەبووە. ئەو تاوانبارانەی تاوانی گەورەیان دەرحەق بەگەلەکەمان ئەنجام داوە، کورد قەت کردەوەیەکی تێرۆریستی ئەنجام نەداوە، چ بە ئاشکراو چ بە پەنهان. رخسار و رفتاری کرد جوان ماوە لە ئاوێنەی جیهان. پاشان مەلا بەختیار لێفساوی دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی بە ناوی مەکتەبی سیاسیەوە پرسە و سەرخۆشی خۆی ئاراستەی خانەوادە و بنەماڵەی شەهیدانی دەستی تیرۆر کرد و هەر لە درێژەی قسەکانیدا ئاماژەی بەوە کرد کە یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکی بە ئەمەکە بەرامبەر شەهیدان وتشی زیشانازیمانە کە یەکێتی ڕۆڵی وەک ئەو شەهیدانەی پەروەردە کردووە. ئەوانش کە بوونەتە پێشمەرگە دەیانزانی شەهیدبوونشی تێدایە، بۆیە شەهیدبوونیان زۆر پێخۆشتر بوو لەوەی ژێردەستی جەهالەت و تاریکپەرستان بن. چاوتان ماچەکەین کە سوکاری شەهیدان ئێمە برایەوەین، ئێمە هاوسەنگەری شەهیدەکانتانین. ئێوە حکوومەتێکتان هەیە، پەرلەمانتان هەیە، ئێوە یەکێتیەکەی مامدەلاتان هەیە کە سوکاری شەهیدان دڵنیابن یەکێتی داهێنەری خزمەتە جۆراوجۆرەکانی شەهیدانە لە کوردستان، یەکێتی حزبێکی بە وەفایە، یەکێتی ئەو حزبەیە ئەتوانێ برینەکانتان سارێشگا و ئەشتوانێ ئەو خەوە جوانانەی کاکە ڕەهبەری سەید ئیبراهیمیش بەدیبێنێ کە لە خەتابەکەیە پەیامیدا کە دڵنیام ئەو پەیامە پەیامی هەموو کەس و کاری شەهیدانمانە. جارێکی تر بەخێر بێن، نەمری بۆ شەهیدەکانتان و چاوەڕوان بن سەرکەوتنی زۆر گەورەتری پێشبەرگە بەڕێوەیە بۆ ئەوەی کەس و کاری شەهیدان بزانن و بزانن خوێنی ڕۆڵەکانتان نەک بەشی ڕۆناڕوا بەڵکو سەرکەوتنی ئەو تۆ بەدەستێنێ معادلەی عەسکەری و سیاسی و چۆنەتی جێبەجێکردنی دەستوریش لە پارێزگەکانی کێشە لەسەر ئەگۆڕێ. دوابەداوتەکەی مەلا بەختیار وەسفیە بەنیوەیس لێپسراوی مەکتەبی شەهیدان یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند ئامادەبوونی لێپسراوان لە مەراسیمی شەهیداندا خۆی لە خۆیدا ڕێزگرتنە لە خوێنی شەهیدان و خەباتی ئەو پێشمەرگانە کە خوێنی خۆیان کردوتە قوربانی لە پێناو خاک و نیشتیماندا. لە کۆتایی مەراسیمەکەشدا دوای خوێندنەوەی چەندین پەخشانە شەعری نیشتیمانی خەڵاتی هەڤاڵ مامجەلە لەلایەن خات و هیرۆ ئیبراهیم ئەحمەد ئەندامی مەکتەبی سیاسیەوە پێشکەش بە کەسوکاری شەهیدانی سنوورەکە کرا و کۆتایی بە مەراسیمەکە هات. پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک. قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێم بە ئامادەبوونی بەڕێوەبەرانی هەردوو فرۆکەخانەی نێودەوڵەتی هەولێر و سلێمانی لەگەڵ کونسوڵ و باڵرزی وڵاتانی جیهان لە هەرێمی کوردستان کۆبەوە. لە کۆبنەوەکەدا جێگری